مەراقم کرد بتبینم. سڵاو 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 لە هەموو لایەکتان بەخێر بن جەماعەت کونە باشن ئەحواڵتان 33 point بژی حەمە گیان ئامە کونمە ئەی والله بژین سڵاو ڕێبان بەخێر بێ کۆستوم سەبرە کتەبی کۆستوم یەکسەر شەمیر گیان بەخێر بێت دڵەکەم ئەو حەمە لێرە ژادمینە نا مامە قولە مامە قولەی چ سڵاو سڵاو بەخێر بێ مامە کوردە کوی باش حەمەد لاوە گیان ئەزیزی من باشی بە قوربان خارە فۆرنایت کە سەبرە کتەبی تی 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 سلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته ملاك بخير بن جماعات کاکە جەماعەت لە مۆدێلێک live بکەمەوە سڵێن لە GTA لەو خۆرە بەفر باریوە wow مامە نییە خارێ ڕاست دەکە جەماعەت خارێ بابا بێمە سەر ئێرە تەمشاکەم بزانم خۆشترە ئاها ڕسمەکەم ئەها ئەها ژی خارە کوردەوە ژی بۆ خۆت بە قوربان. يلا بزانین هەتا کەمە چ پێ جەماعەت هەمووتان لایکن و share کەن کەمەگە ها بەردەوام دەبین بزانین هەتا چەند دەڕوە بینەر و مینەر و view شتانە بە ئاواتە چ پێکەین ئاواتە خۆشەکە کە ئاوات ئاوات بۆکانی ئەوە حەزم لەوەیە ئەی شەو بەراتم بێ ئازانیم دێ هاتم بێ ئەنجانێ نێوە تاکۆ مامە دەست گۆ فۆرنایت بەڕای من بزانین کو دەبی ئەوە کا ئاکتیڤتان گۆ ئاکتیڤ 11 نەفەر لە 22 هاتەوە 11 چی یوتیوبەکەت تێ بەخەوە چی لاتەوە جاران نما 80 90 کەس بێ جاران نما نما کاکە یەمۆ دقەی چار دەرێ شەو نیو شەو بەراتم نا دقەی چار نییە درەنگترە هات زەمان هاتە شەشە ئێستا ئەو هارە دەکەمێ تەشەی کامیرەکەی کەن لە جێوە هەموو دیێگۆ دەکەن چەقشتە بەسڕە ها تەمشا ڕا ئەو جارە ڕا هاتەشە ها تەمشاکەنێ گەلە قشە ڕاوە ڕاوە قشدا ڕاوە جەمال ئەو جارە لەو سەرێ ها هات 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 کورە لێ مەگرەوە والله قال قشت ها تمشاكن تمشاكن ها هات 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 ليه مقرو ليه مقرو ليه مقرو آه. كروتي مردم سلا سلا بخير بيت وی ئەو لای بەخێر بێن کاکە جێت مانەکەین سڵاو لە خۆت بەخێر بێت فۆرتنایت دڵەکەم دەستە بەکتەبی. بزانین ستەکەین بزانین بە تەمای چینە. سلااو سلااو لە خۆت بەخێر بێ جەماعەت پرسم بە خۆم چاک کردێ کومە حەلاقە چ باشم وەڵا بە خۆم چام کردی بە خۆی جوانە بژین بژین سپاس ئێڵە جەما بڕۆن شێر کەن دەی بێنەوە بەش مەگە ئەکتیڤ باش بی شەوێ پبجی بکەین یان فۆرتنایت چ ڕوومی پبجی چ ڕوومی ئەوە کۆستمی فۆرتنایتی ئێڵە بتان بینم ئێڵە دەی بزانین ئێرە ئەکتیڤ باشتر ئەولێ لە چیان لە بیکەمەوە. کۆستم فۆرتنایت جارێ بڕۆم بزانین ئاکتیڤ باشە نەبزانم لێرە بیکەمایە لەو لای پاسۆرد منێتەوە بابم پاشە هەموو وەختەی. شەوێ کەنج لای پەبش دەکەوە حەمد لاوەر هەر لێرە یان لە کەناڵەکەی دیکە نازانم زامەگەەوە ئاکتیوی باش بی لێرە دەیکەمەوە کەناڵەکەی دیکەم ئاکتیوی باشتر بی لەوی دەیکەمەوە لەگەر ئۆمێگڵ کا ئەحمد لە خارە کوردیەکە سبسکرایب کردی مەچوو کوردۆ ئەنۆن پاسنجە ناشت ناسم. بۆ ناکەیتە کۆڵەتی 1080 پی؟ Dude, it's me, Isaac. Yo, Isaac, what's up? کوالیتی 1080 پی والله نازم بە قوربان. دەچم لایڤەکە لاگ بکەتە لەگەی. ها دیسلایک ئەو لۆ دیسلایک دەکەن ئەو چێ دیسلایک چی کردیان ئەو ڕۆ یەکەم ڕۆژە پاش سێ چار مانگەر هاتیمەوە. Do you even remember me? باوەڕ جزا خۆرجن. ها I remember you. بەڕێزم زۆر خۆش دەوێ بڕێ سۆش من ببینە کەناڵ دۆم ناوی چیە حەمەد لاوە سبسکرایب نەکردی مە ڕاوتم لێ چ بینی کوردە ڤیدیۆزە چییە؟ ئەوە کراڵەکەی دیکەمە بە قوربان. جێتان لێبێ خزمینە. شەمۆ فکرم نەوات شەمۆ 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 لێرەی فکرم نەوات. کاکە چێ چاتێڵە لای حالێ کایەکە کۆمنتە چ بکەم بزانم چی لێ. دارک حەمە ئێکس حەمە حەمەد لاوەر حەمە سیان دەڤارۆ ئیبراهیم کاوە کورد یوتوب ساهۆ شەمۆ ئەنەم پەس یادە یەکێ کۆمێنتی بکەن. پێشمەرگەی بارزانینە. ئەحمەد حەمەسێن ساهۆ کوی کوی باشی من من بژین ئەم دالو ئەوە لە کەناڵەکەیت کە ناویم نەدیتە ئەو کاوە ئەحمەد لە کەناڵەکەیت کە ناوم نەدیتە حەمەسیان لەمێژە نەمدیتە ساهۆ لە کەناڵەکەیت کە ناوم نەدیتە باشە ئەوان لێرە هەنە لای نینە کاکە ئەوە کەناڵەکەی دیکەمە کاکە subscribe ەکەم تێگرن چکەم لە هەردوو live دەکەمەوە. ئەحمەدیشم لەو لای نابینم وڵا ئەحمەدم بۆ زمان گۆرانیەکە خۆشە مونەندیمە مونەندینمە ئەرۆڵە ڕاستەکەی مونەندینمە سلااو ئاریا هێمن ئاریا هێمنیش لەو لای نابینم ئاریان بەخێر بێ. جێدەوە جێدە تەنیشەوە بەراتم بێ ئاغانیم دێ هاتم بێ ئەویانی و خەفاتم بێ باسان نۆتنم. کۆنە دیتیمە بابا لە راتم بیتە بەزەڵ ماوە نابینم من گۆ زەمان بێ. ئا دەتناسم باسە. مواسەفاتم بێ. ئەخە زۆر تاقەتی ڕێی بۆم نییە. ئا تێگەشتم بە قوربان تێگەشتم. هایدمە دەبەی هایدە نابرێ بەخوای. ئەگەر دەسەڵاتم بێ. ئەگەر دەسەڵاتم بێ. ئەگەر گوڕێن هەوە چەپێتم ئەی یاخۆ هەر بابی بە قوربان. لەو تخوازە بە حەزیتونی بە قوربان نایبینم بژی خارە کورد بژی دالۆ گیان بژی بە قوربان. زەما تەماشا ڤیدیۆی بکەین پێکەوە چێ ڤیدیۆی دیتە ئەوەی دیتی رقم یەک ئەوەی نەدیتی رقم دوو. دالۆ نەریتە حەمەد لاوەر نەریتە ئەوانەی نیانیتە لینکتان لۆ دادنم کاکە ساهۆش نەریتە. خارە ئەوەی ڕقی لێتە بەس پیاو نییە. ئەوانەی ئاخی دەدە کۆناڵی ئەمنیان دیتە سەر سمێرێکی ئۆنم پێوە بوو سەهۆ وازم ئەتو وازم دیتە دالە وازم دیتیتە حەمەد لاوەر وازم دیتیتە سمێرێکی ئۆنم پێوە بوو. یەک قسە بکەم های دوو تایمات یاڵە قسەکەت کە با های تامات بکەم. منیش تۆم دیتووە بە سمێرێکی ئەوەندەوە نییە؟ ئاخی جار کە لایڤم کردووە لێرە. کێرم بۆ چی فستق چیرت ئەوەندو کێ چ کێرم بۆی ئەی بە سەرێ ڕەشەوە یار بە چاوی ڕەشەوە ئەمە نەمدیتی حەمە حەمە کەی نەبێن پیاسەش بکەین تایمات مەکە نا تایماتم نەکرا من ئەوە لایکی نەکردی لایکە کاکە هۆزان پاسۆردم دیتەوە هۆزانی کەناڵی نازمەکە نازمەکە بەسەر خەڵکە وەرا چینە ڕێین بۆ لەگەڵ چێ هۆزان پێرێ حەمە ڕادەبوێری دەرد لە گیانم هۆزان هۆزان خۆش بووە هۆزان وەڵا ڤیوی باش دوای هۆزان ڤیدیۆ ئۆمێگلی ئەتوم دیتێ بە سمێرەوە دڵ لای فۆرنایت بوو شو ان شاء الله هۆزان ڕاوتنا لایڤ بزانین کێنێ بوو ئای دەرکەوە دەرکەوە مانگەشەوە ئەو ئاکتیڤە 1.5 1.2 900 1.1 2.9 1.6 1.5 ئاخ ئاخ دڵم حەزی لەخەوە ڕاو جەماعەتەوە شایش لایڤی قەدیمان کرد بزانین کووە قوربانتم دارە گیان 1080 پی شێست واو ها پرچم نییە چەند جوانم بە سمێر و بەڕدێنەوە لەوێش گۆرانیم پێکردە Oh la la. It's like on Jupiter and Mars. دەی یاڵە دەی یان بمران کلی بکە دەی کوردۆ دەی دەی کوردۆ I love you. ئەزانی چ خۆشە ڕێ بۆ ئاخ وەرە باوەشم گیانە مامە کوردم کە یادم کورە عیبە کورە دەنیل جیجی ڕابزان چیت کە هەیە لایڤی قەدیم ئەوە زانەوە دەفکرە نا زۆرم نایدا ترابزان گەم باش بوو لە وەن ڤیۆم ئەو شتانە ڕاست دەکەی. زۆر وایە برا. وی بابە هاتە ناو بڵدیوە چی بوو ئەوە هەو نییە برا. وا. کاکم لێ بزی شتا پێرەی. مێشکی بەخوا. بەشار سەر سمێرێکم بۆ پرچە کوردۆ ها ئیدیتم نەزانێت چەند گوناحم جەماعەت. اوه لا لا كردو aimbot، اوه لا لا كردو aimbot، اوه لا لا كردو aimbot. وايت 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 كافي. وحش وحش وايت. اوه لا لا كردو aimbot. One, no chance. ئەو one shot one shot. دەکاتەوە. یەک down یەک one shot جەماعەت. السلام عليكم. وعليكم السلام. Fucking shit. ئەو کیبۆرد و ماوس نیشان جەماعەت، کیبۆرد و ماوس یار نیشاندم لە مۆدەلیزاتی خۆم. کیبۆرد ژیان نای بەس ماوس دیار دەن مەسەن ماوس دیار نای بەس کیبۆرد بڕە. ئەو کارە باش بڕە. Location has been compromised. You can try if you don't team kill. One reinforce Down to 10 seconds. Lesion impact, Lesion 5 bro. seconds left. OpFor has located a bomb. Be ready for hostile action. زەمان جارە گۆڕینەکەی پێ دەکەینەوە کارەباری نەبوو بژێتەوە. ئەم شەوە لە سندس با لای من خۆشترین جەوە، ئەم شەوە لە سندس با لای من خۆشترین جەوە. ئەم جارە شاشە دەکوژێت مۆجەماعەت. هەلا خارلو دێنێ هەلا کەسی خارێ ئەی ئەی نازانم چی بەس زەمەنەوە تازە هاتیمەوە بە قوربان. ئای یاری جوانی خاڵە ڕوو من پێی دەڵێم ئایلاوی، یاری جوانی خاڵە ڕوو من پێی دەڵێم ئایلاوی، بە کوردی خۆشمەوێ، بە کوردی خۆشمەوێ، بۆچی لە دەستم دەرچوو؟ خاڵە سۆرانە دوێنم خێزانەکەی دوو بە دوو، کاک سۆران و شیلە، سۆران و شیلە، یاخوا بژین دوو بە دوو، ساڵیادی دینای گیانە ئاوای دەڵێن ڕوو بە ڕوو، ئەی خوایە دینای کچیان یاخوا ببێ سەرکەوتن، ئەی خوایە دینای کچی خوایە ببێ سەرکەوتن، تازان کۆ تەواو نەکا کاک سۆران نەی بەشوو، تازان کۆ تەواو نەکا کاک سۆران نەی دەرکەوای دەرکەوە سەرکەوە مانگەشەوە، دەرکەوای دەرکەوە سەرکەوە مانگەشەوە، باوەشم بۆ بکەوە دڵم حەزینەکەوە، باوەشم بۆ بکەوە دڵم حەزی لە خەوە. قوربانێ بە ماری گیان. بەخێربێ و خارە گیان کینگم خارە کینگ چێ بە قوربانی چاوە بم عەزیزی منی قوربانتم. هەروەی باڵای دەڵێی عالەمە خۆشەویستی عالەمە، باڵای دەڵێی عالەمە خۆشەویستی عالەمە، بۆچی مەیلم پێ نادەی کە من دڵم پڕ غەمە، ناوێرم بڵێم ماچێ ئەگری دەرگای مەحکەمە، نازانی دڵی شێتم بۆ تۆ پڕپڕ لە غەمە، نازانی دڵی شێتم بۆ تۆ پڕپڕ لە شەمۆ خوشکە بە سۆز نەناڵێ. دەڵێ چ ناوی کەناڵی بگۆڕم بیکەمە خارەکلان کازۆ لە مۆدلێر بکانەوەی بکاتەوە ئەوەش بۆ خوشکە بە سۆز live بکاتەوە. هەتا وەسفی کەم کەمە، خوایە لێکتیان نەکەی ئەو لەگەڵ خاڵە حەمە، ئەو ڕیشە و تۆ بۆچیە بووی بە مامە خەمە، ڕیشە تۆ بۆچیە بووی بە مامە خەمە، دەرکەوای دەرکەوە دەرکەوە باغەچەوە دەرکەوە بکەوە دڵم حەزینەکەوە، بەسەسان خاڵە حەمە، یاخوا بژین پێکەوە، یاخوا خۆش بن پێکەوە، okay تەمام. یاخوا بژین پێکەوە. دوای ناوەکە دەگۆڕم چ لەگە کازۆی بکەم بە وەچی گۆتی کینگ کێ هەزار کینگ کێ ئەلمهم وتم دیتەوە دڵی خارە خۆشمێ. قوربانتم بە قوربان ئەو لینکێک کە دامنا بڕۆ ئەو کەناڵەکەی خۆمە چکە لێش live دەکەم و نازم تو لێوەندە لەوانەیە subscribe ت نەکردبم بەڵام ئەو کەناڵی خۆمە بڕۆین باشە بە قوربان. شەمۆ هەست دەکەم لە facecam ی ئەوها زۆر جوانترم کووە گەلە بەندە گڵۆپی ژوور خۆم کوژێنەوە بەس بە facecam ئەوەی بکەمەوە keyboard ەکەشم RGB هەمووی دەبینم. دەرکەوە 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 مانگەشەوە. ڕاست ڕاستەم کرد خالە بژی ئەی بژی شەم و زانست دەکەمە من دوای لەگە هۆزانی ئەگە هۆزان بێ نازم ئەگە بێ ئەگە نێشتن بەخۆم لاوی یەک هەر دەکەمەوە لینکی ئەو کەناڵی دابنێ باشە شەمۆ لەمە دەبرێ لێر live دەکاتەوە تەمام لەورا ڤیدیۆ دادنێم لێرە live دەکەمەوە. لە بۆ یەکەم live ی پاش سێ مانجی 31 نەفەر 32 نەفەریت عیبی نییە. کورا لینکی دامەنە نا من لەو لای لینکی ئەو live لەو یوتیوبەی دانێ کورا دەمعات ئەوە ببتە سی live دا دەخەم ببتە نیو ساعت یاڵا لەوە چار دەقەی ستان هەیە لە خۆتان برێن. السلام عليك السلام ورحمة الله وبركاته بخير بي. دەرکەوە مانگەشەوە دەرکەوە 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 مانگەشەوە لینکی ڤیدیۆ خۆشەکەی بژیتەوە باشم بۆ بکەوە حەزینەکەوە. باشە کورە بۆ هەندێک کەم live دەکەین نازانم من ناز نازانم خوا خوا خۆی زانی تاقەت live مان نمایە دڵمان لە بۆ یەکە چلەی دامەی فڕەدا پاشەیە من live لۆ بکەمەوە لە بۆ یەک کەس live م دەکردەوە بێتە live م دڵم پێ خۆش دەبوو بەس دوای کە گۆتیەتم ناوێ نامێ live شم ناوێ نازانم خوا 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 خۆی زانی. تەنیا بخینەوە کقق کقق ئەم کچە کێ دڵی کوڕەکەمان تازە ڕۆی لێگەڕ. دەمە ئەسپۆرت شما بە خۆم لە مودە پرچ خۆم چا دەکەمەوە. ئەیناسم وایە باش باش دەیناسی لەم باش دەیناسی لەم باشتر. وچی من گەمەجی دەکا خوێڕیە دەمعات من پارەم پێیە ئەی ئێوە من بنێشتم پێ ئەی ئێوە من کیندەرم پێ ئەی ئێوە ئەو ئێرەم بە چییە؟ ئەوەشم لا نییە وەرە هەموو دەدەمێ چاو جوان. بە ساقەی چاوت بم چاو جوان. خانەکە شێتە. مامە کە جگەرە خراپ نییە کورە هەر زۆر جگەرە نەکەی پێش زۆر خراپە. کو زانین چاوم جوانە قابیلە جوان نەبی. من ئێستا دێکێشم خراپە برام خراپە. بەڵێ جەماعەت بوو بە 30 دقە هەموو لایەک بەرز و بەڕێزن شەو لە کەناڵەکەی دیکەم لاوێش دەکەمەوە ئینشاڵڵا شەوێت چ لەوانەیە ساعتێک ساعت نیە و دو ساعت کە بی ئینشاڵڵا لە مۆدەل و کەناڵش active دەبینەوە password شمەهێنیتەوە نالە بۆ مامە کوردی خراپ بەخوا لەو نش خراپە پێی تەفنیش بمە بەخوا پێی تەفنیش نەخەوم خەوە نەخواردنم خواردنە والحاصل هەموو لایەکتان بەرز و بەڕێزن ئینشاءاللە ئینشاءاللە بەردەوام دەبین. ڵایک مامە ڤەندام پاقلەی کوردەواریە بە ئاوی کوردی ئاودراوە کەڵەشێری کوردیە خۆم بۆیە وا جوان بوومە عالەشێکی کوردی کەڵەشێری کوردی مامە وەکو من تەمرین کەن بۆی قەڵەو نەبن ئاوە خواحافیز.